بەرگ دروە پیرەکە هەتا بڵێی زیرەکە هەر کاڵایەکە دوورێ بۆ خاوەنەکەی ئەبێ پاشا بەیانیەک زوو دێ بۆ لای بەرگ دروو. سڵاوت لێبێ بزن ئەی بەرگ دروی مەزن کەوایەکم بۆ بدرو بەڵام تەواو ببێ زوو فریای بخا تا سبەی خۆت توشی کێشانەکەی. پاشا هیچ خەمت نەبێ بێگومان تەواو ئەبێ من ناوبانگێکم هەیە لە جیهان وێنەی نییە دەست ئەبەم بۆ هەر کارێ بێ سێ و دوو تەواو ئەبێ. بەرگ دروەکە خێرا قوماشێکی نوێی هێنا دەستی کرد بە بڕینی لە پاشاندا دورینی کاتێک کە خۆراوا بوو کەواکە ئامادە بوو هەموو هاتن سەیرکەن تا پیرۆزبایی لێکەن. کەوایەکی ڕەنگینە. هەمووی نەخش و چنینە. کێ کاری وا ئەکا؟ بابە توخوای پیشان با. بەرگتر و پرسیارێ بۆ بەری پاشا ئەبێ گەرچی جوانە کەواکەی بەڵام کردت پێوانەی. ئەی هاوار ئێستا چی بکەم بیرم چوو پێوانەی کەم تازە کات درەنگ بووە پاشاش ئێستا نوستووە وتی تەواوی نەکەی خۆت توشی کێشە ئەکەی. هاوڕێیان ئێستا چی بکەین؟ چۆن بزن ڕزگار بکەین؟ هەموویان کۆبوونەوە ڕێگەیەک بدۆزنەوە هەر یەکەیان بە جۆرێ سەرقاڵی فەرمانێ بێ. کەروێشک و ژیشک ڕاکەن پێوانەی پاشا بکەن تۆش سەردانی تاوسکە سڵاوێکی لێ بکە پێی بڵێ یارمەتیت با چەند پەڕێکت پێ بدا. تاکو درەنگانی شەو بەرگ دروەکانە خەو کاتێ لە دەرگایاندا بە پالە لە خەوەستا خێرا پێکەوە ڕۆشتن باش بوو کە دوا نەکەوتن. بەرگ دروە مەزنەکە ئادەی کوانێ کەواکە. فەرموو جەنابی پاشا تاقیکەرەوە ئێستا. کاڵا بەقەد باڵایە شێر هەمیشە پاشایە. کەواکە ئێجگار جوان بوو بە بای پاشا ئەبوو. ئێستا تێگەشتم بزن بۆچی پێت ئەڵێن مەزن. ڕاستە کەواکە جوانە شایستەی بەڕێزتانە بەڵام ئەوەی مەبەستە بۆ داهاتوو پێویستە بێ هاوکاری هیچ کارێ ئەنجامی باشی نابێ. بێ هاوکاری هیچ کارێ ئەنجامی باشی نابێ.